ولا تخزنی یوم یبعثون یوم لا ینفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على حبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. نیشانەکانی نەخۆشکەوتنی دڵ و فاسد بوونی. یەکەمین نیشانە بریتیە لە دوورکەوتنەوە لە حەق، دوورکەوتنەوە لە قورئان و سوننەت، پشت کردنە کەلامەکەی اللە و سوننەتی رسول اللە صلی اللە علیە وسلم، ڕەتکردنەوەی هیدایەت. اللە سبحانه وتعالی لە قورئانا ئەفەرمێ، فلما زاغوا ازاغ اللە قلوبهم واللە لا یهدی القوم الفاسقین. ئەفەرمێ کاتێک ئەهلی کوفر و شیرک لایان دا لە حەق لە قورئان و سوننەت و پشت گوێیان خست، اللە سبحانە وتعالی دڵەکانیانی لادا، دڵەکانیانی لادا و خزاندنی بەرەو جەهەنەم، و ئەوانە بەهۆی کوفر و شیرکیانەوە و ڕەتکردنەوەی تەوحید و سوننەتەوە اللە سبحانە وتعالی هیدایەتی لێ زەوت کردن و هیدایەتیان نادا. هۆکاری دووەم بریتیە لە حەرام خۆری. بەڕاستی ئینسان حەرام بخوا دڵی فاسی دەبێ، وەکو چۆن لە فەرموودەکەی رسول اللە صلی اللە علیه وسلم کە لە بوخاری و مسلمە هاتووە فەرمێ إن الحلال بين والحرام بين وبينهما أمور متشابهات من وقع في الشبهات فقد وقع في الحرام ألا إن في الجسد مضغة إن صلح صلح الجسد كله وإن فسد فسد الجسد كله. حەڵاڵ ڕوونە، حەرام ڕوونە، لە نێوانیشیانا کۆمەڵێ شت هەیە لێک چووە، لە سەرێکەوە لە حەڵاڵ ئەچێ و لە سەرێکەوە لە حەرام ئەچێ. هەر کەسێ بکەوێتە ئەو لێکچووانەوە ئەوە ئەکەوێتە حەرامەوە. وە با بزانن لە ناو جەستەیا پارچەیەک گۆشت هەیە کە ئەویش دڵە، ئەگەر بێت و لەش ئەگەر بێت و ئەو دڵە فاسید بێ هەموو لەش فاسید ئەبێ، گەر سالیح بێ هەموو لەشیش سالیح ئەبێ. کەواتە حەڕام ئەبێتە هۆی فاسد بوونی دڵ و لەوێشەوە فاسد بوونی لەش. بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم لە یەکێکی تر لە فەرموودەکانیا ئەفەرمێ هەر جەستەیەک بە حەرام گەورە بێ ئاگر ئەولاترە پێی بە دڵەکەشیەوە. کەواتە حەڕام خۆری یەکێکە لە نەخۆشیە گەورەکانی دڵ و دڵ فاسید ئەکا. بەڕاستی ئەمڕۆ کەسانێکی زۆر ئەبینین کە گوێ نادەن بە ماڵ و سەر و سامان چۆن پایەکەن، مهم ئەوەیە هەیان بێ، گرنگ ئەوەیە هەیان بێ، ئیتر حەرامە یا حەڵاڵ گوێ نادەنێ. کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ لە ئاخر زەمانە خەڵک بۆ شێوەی لێ دێ، دڵی بە شێوەیەک نەخۆشەکەوێ بەرەو دنیا ڕوا، حەڵاڵ و حەرام نامێنێ لە لای. هۆکاری سێیەم بریتیە لە تاوانکردن، کە ئەو تاوانکردنە دەرئەنجام مۆر ئەدا لە دڵی ئینسان. رسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکا فەرمێ إن العبد إذا أذنب ذنبا واستغفر الله، ئەفەرمێ ئەفەرمێ إن العبد إذا أذنب ذنبا نكتت في قلبه نكتة سوداء فإن تاب واستغفر صقل قلبه. ئەفەرمێ عەبد کاتێک کە تاوانێک ئەکا ئەگەر بێت و تەوبە نەکا لەو تاوانەی نوقتەیەکی ڕەش لە دڵیا دروست ئەبێ، ئەگەر تەوبە بکا دڵی پاکە بێتەوە نوقتە ڕەشەکە لاچێ. ئەفەرمێ کە هەر تاوانی کرد و تەوبەی نەکرد لێی و هەر بەردەوام بوو لەسەری، ئەفەرمێ یصیر قلبه اسودا وحینئذ یختم اللە علی قلبه، ئەو کاتە تاوانەکانی زۆرە بن لەسەری دڵی بە تەواوی ڕەشەکەن و اللە سبحانە وتعالی مۆرەدا لە دڵی. پاشان ئەو ئایەتە ئەخوێنێتەوە کلا بل ران علی قلوبهم ما کانوا یکسبون. ئەفەرمێ بەڕاستی ئەوانە دڵیان مۆری لێدراوە بەهۆی تاوانەکانیانەوە کە ئەنجامیان داوە. بۆیە بەڕاستی ئەنجامدانی تاوان یەکێکە لە نەخۆشیە گەورەکان. یەکێکی تر لە نەخۆشیەکانی دڵ بریتە لە هاوەڵیکردنی خەڵکی خراپ. بەداخەوە ئەمڕۆ خەڵکێکی زۆر گوێنادا بە هاوڕێ، هاوڕێتی هەموو کەسێکی خراپەکە. اللە سبحانە وتعالی لە قورئانا فەرمانەکە بە رسول اللە صلی اللە علیە وسلم. کە دوور کەوێتەوە لە هاوەڵی خراپ و بە هیچ شێوەیە هاوەڵی کەسانێکی خراپ نەکا، ولا تطع من اغفلنا قلبه عن ذکرنا واتبع هواه وکان امره فرطا. بە هیچ شێوەیە تۆ لەگەڵ کەسانێک هەڵمەسە و دامەنیشە و هاوەڵی مەکە کە با بڵێین شوێن هەوا و ئارزویان کەوتون و و لە هەموو شتێکا با بڵێین دوای هەوا و ئارزی خۆیانەکەون و زیادەڕەوی ئەکەن و دڵیان بێ ئاگایە لە پەروەردگاریان. کە ئەوان دڵیان بێ ئاگایە لە پەروەردگاریان، بێگومان ئەگەر بێت و تۆ هاوەڵیان بکەی تۆش دڵە وەکو دڵی ئەوانی لێ دێ. بۆیە اللە سبحانە وتعالی لە سوڕی نیسا ئەفەرمێ کاتێک کەسانێک ئەبینی کە دڵیان بێ ئاگایە لە ئایەتەکانی اللە بەڵکو گاڵتەشی پێ ئەکەن یاخود کافرن پێی تۆ لەگەڵیان دامەنیشە ئەگەر دابنیشی انکم اذا مثلهم ئەو وەختە تۆش وەکو ئەوانە لێ دێ. جا اللە سبحانە وتعالی فەرمێ کافر و مونافیقەکان هەمووی لە جەهەنەما کۆ ئەکاتەوە. یەکێکی تر لە نەخۆشیەکانی دڵ و عەلاماتەکانی نەخۆشکەوتنی دڵ بریتیە لە ڕەتکردنەوەی ڕەتکردنەوەی فەرمانی اللە و ڕەسولەکەی. هەر کەسێک فەرمانی اللە و ڕەسولەکەی ڕەت بکاتەوە عەلامەتی ئەوەیە نەخۆشە، وەکو چۆن اللە سبحانە وتعالی لە سوڕەی نور ئەفەرمێ وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون أفي قلوبهم مرض أم ارتابوا أم يخافون أن يحيف الله عليهم ورسوله. ئەفەرمێ ئەگەر بێتو کەسانێکی مونافیقە بانگیان بکەی بۆ لای اللە و ڕەسولەکەی حوکم بکا لە نێوانیانا ئەوان بەرپەرچی ئەدەنەوە قبوڵی ناکەن پشتی تێ ئەکەن. ئایا ئەمە بەڵگەی ئەوە نییە کە دڵی ئەمانە نەخۆشە؟ بەڵێ نەخۆشە و نەخۆشی نیفاقیشی هەیە. یاخود ئەمانە شەک و گومانیان هەیە لە حوکمی ئەڵڵا و ڕەسولەکەی، یاخود ئەمانە وا ئەزانن ئەڵڵا و ڕەسولەکەی غەدریان لێکە، بۆیە ئەمانە فاسیقەکانن. بۆیە کاتێک کە بانگ کرای بۆ حوکمی اللە و ڕەسولەکەی بە هیچ شێوەیە نەچی بەرامبەری بوەستیتەوە چونکە بەڕاستی لە کوفر و نیفاق تێپەڕ ناکا بەڵکو ڕاستەوخۆ قبوڵی کە. اللە سبحانە وتعالی فەرمێ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینهم ثم لا یجدوا فی انفسهم حرجا مما قضیت ویسلموا تسلیما. سوێن بە پەروەردگاری تۆ ئەوانە ئیمانیان نییە هەتاوەکو لە ورد و درشتی ژیانیانا حوکمی تۆ قبوڵ نەکەن و تەسلیمی حوکمەکەت نەبن و و لە دڵیشیانا هیچ بەربەرەکانیە نەمێنێ. کەواتە ئەگەر بێت و ڕەتی بکەیتەوە ئەوە بەڵگەی ئەوەیە کە کافر بوویتە. یەکێکی تر لە عەلاماتەکانی نەخۆشی کەوتنی دڵ و عەلامەتی نەخۆشی دڵ لە هەمان کاتیشا نەخۆشێکی گەورەیە بۆ دڵ بریتە لە خۆشەویستی دنیا. بریتیە لە خۆشەویستی دنیا کە بەڕاستی خۆشەویستی دنیا واولێکە زەلیل ببی لە دنیاە و دوژمنەکانیش زاڵ بن بەسەرتا وەکو چۆن رسول الله صلى الله عليه وسلم ئەفەرمێ تنتزع المهابة من قلوب أعدائكم ويجعل في قلوبكم الوهن قيل وما الوهن يا رسول الله قال حب الدنيا وكراهية الموت. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ، هەیبەتتان لە دڵی دوژمنەکانتانا نامێنێ بەهۆی هەڵبژاردنی دنیاوە، ئیگنا خۆ ئێوە زۆرن بەڵام ئومەتەکان زاڵە بن بەسەرتانا، هەیبەتتان لە دڵیانا نامێنێ، بەهۆی چیەوە؟ بەهۆی ئەوەی کە وەهن ئەکەوێتە دڵتانەوە، نەخۆشی وەهن لە دڵتانایە. ئەفەرموون ئەی رسول اللە صلی اللە علیە وسلم نەخۆشی وەهن چیە؟ ئەفەرمێ خۆشەویستی دنیا و ڕق بوونەوە لە مردن. وە لە فەرموودەیەکی ترا رسول اللە صلی اللە علیه وسلم فەرمێ ئوممەتەکەی من سەردەمێکیان بەسەریا بەسەردا دێ چیان لێ دێ قلوبهم قلوب الأعاجم دڵیان وەکو دڵی فارسی و ڕۆمی لێ دێ لێ پرسنەی رسول اللە صلی اللە علیه وسلم چۆن دڵمان وەکو دڵی فارس و ڕۆمی لێ دێ فەرمێ خۆشەویستی دنیا کەوێتە دڵتانەوە خۆشەویستی دنیا کەوێتە دڵتانەوە دڵتان نەخۆشەخا بە شێوەیەک کە ئیتر لادەن لە فەرمانی ئەڵڵا و ڕەسولەکەی. بۆیە بەڕاستی خۆشەویستی دنیا کارەساتە ڕوو بکاتە دڵی هەر کەسێک ئەوە بەڕاستی پەکی ئەخا و نەخۆشی ئەخا. یەکێکی تر لە نەخۆشیەکانی دڵ و عەلامەتی نەخۆشی دڵ بریتیە لەوەی کە ذیکری ئەڵڵا ناکرێ. ئەو دڵە ذیکری اللە ی تیا نیە چونکە باسمان کرد الذین آمنوا تطمئن قلوبهم بذکر اللە ئینسانی ئیماندار دڵی بە ذیکری اللە ئاوەخواتەوە بەڵام ئینسانی دڵ نەخۆش حەزی بە ذیکری اللە نیە بۆیە بەڕاستی کارەساتە. ئینسان پشت بکاتە ذکری الله. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ مثل الذي يذكر الله والذي لا يذكر الله كمثل الحي والميت. فەرمێ نمونەی ئەو کەسەی کە ذکری اللە کە لەگەڵ ئەو کەسەی کە ذکری اللە ناکا وەکو دوو کەس وان، کەسێکی مردوو و کەسێکی زیندوو، یەعنی دڵەکانیان. ئەو کەسەی کە ذکری اللە لە دڵیاتی ئەوە ذکری ئەوە دڵی زیندووە، ساغە، سەلامەتە. ئەو کەسەی کە ذکری اللە لە دڵیا نییە ئەوە بەڕاستی دڵی مردووە، فاسدە و نەخۆش کەوتووە. چونکە بەڕاستی ئەگەر دڵێک دڵێک اللە ی تیا نەما ئیتر ئەو دڵە بۆ خۆی بەڵگەی ئەوەیە دڵێکی فاسید و تیا چووە. بۆیە زۆر گرنگە ئینسان ئاگاداری دڵی بێ. یەکێکی تر لە نەخۆشیەکان کە ئەداتە دڵ بریتە لە دڵخۆشبوون بە جەهل، بەوەی کە نەفام و نەزانی. دڵت خۆش بێ کە هیچ عیلمێکە پێ نییە، هیچ عیلمێکی شەرعی نازانی، تەوحید چییە، نازانی سنت چییە و نازانی ئیمان چییە، نازانی ئیسلامی حەقیقی چییە، بەڵکو ئاگاداری هەموو بابەتەکانی دنیای بەڵام ئاگاداری دینەکەت نی، کە بەڕاستی ئەمە بەڵگەی ئەوەیە تۆ دڵێ نەخۆشە. مادام ئاگاداری هەموو شتەکانی دنیای تو ئاگاداری دینەکەت نیت. اللە سبحانە وتعالی باسی ئەم کەسانە ئەکا فەرمێ یعلمون ظاهرا من الحیاة الدنیا وهم عن الآخرة غافلون. ئەمانە فەرمێ ژیانی دنیا ڕووکەشەکەی ئەزانن بەڵام حەقیقەتی ژیانی دنیا نازانن کە بریتە لە عیبادەتی اللە. کە بەڕاستی وەکو ئیمامی ئیبن تەیمیە فەرمێ ئەهلی دنیا فەقیرن لە دنیا دەرچوون و خۆشترین دنیان شتی دنیان تام نەکردووە. لێ پرسن چییە؟ ئەفەرمێ عیبادەتی اللە. بۆیە بەڕاستی ئەو کەسانەی کە لە ژیانی ڕووکەشی دنیا زان کە ژیانی تەمەتع و خواردن و کردن و خەوتن و ئەو بابەتانەیە و لە دینەکەیان نازان وهم عن الآخرة غافلون، ئە ئەمانە رسول الله صلی الله علیه وسلم وەصفێکیانەکە لە فەرموودەیەکە کە بەڕاستی بەڵگەی قێزەونی و جۆرە ئینسانانەیە کە فەرمین الله يبغض كل جعضري جواظ سحاب سخاب في الأسواق جیفة باللیل وحمار بالنهار عالم بأمر الدنیا وجاهل بأمر الآخرە. فەرمی اللە سبحانە وتعالی ڕقی لە هەموو کەسێکی تون و تیژ و با بڵێین توندڕەوە لە ژیانی دنیاە بۆ بەدەستهێنانی دنیا و لە هەمان کاتیشا مڕومۆچە و متەکەبیرە و لوتبەرزە و لە هەمان کاتیشا لە بازاڕەکانا و لە جێگای کەسابەتا هات و هاواری هەیە بۆ بەدەستهێنانی پارە و سەروەت و سامان و بە ڕۆژ وەکو گوێدرێژی لێ دێ و بە شەویش وەکو کەلاک ئەکەوێ، یانی بە ڕۆژ وەکو گوێدرێژ پشتی کردۆتە دین و نایەوێ فێری بێ و بە شەویش وەکو کەلاکی لێ ئەمرێ و بێئاگایە لە عیبادەت. پاشان ئەفەرمێ زانایە بە کاروباری دنیا بەڵام بێئاگایە لە کاروباری قیامەت. ئە ئەمە ئەو کەسەیە کە اللە سبحانە وتعالی بۆ شێوە رسول الله صلی الله علیه وسلم بۆ شێوە وەصفیەکە و اللە جل جلاله لەو ئاەتەیە بۆ شێوە وەصفیەکە. حەسەنی بەسری لە تەفسیری ئەو ئاەتەیە کە خوێنمانەوە فەرمێ یەکێ لەوانەی کە اللە سبحانە وتعالی باسی کردووە فەرمێ ژیانی دنیا شارەزایە بەڵام لە قیامەت بێئاگایە، کەسێکە کە ئەگەر بێت و پارچەیەک ئاڵتونی بێ بەدەستەوە پێتەڵێ عەیاری ئەوەنەیە، پێتەڵێ کێشەکەی ئەوەنەیە، پێشتەڵێ نرخەکەی ئەوەنەیە، بەڵام پرسیارێکی قیامەتی لێ بکەی نایزانێ. ئەمانە ئەهلی دنیان بەڕاستی ئەمانە دڵیان نەخۆشە و ئەمانە بە هەموو شێوەیە بەو جەهلەیان دڵخۆشن و ئەو جەهلەشیان وای لێکردوون تیا بچن. یەکێکی تر لە نەخۆشیەکانی دڵ و دەروون و عەلامەتی نەخۆشکەوتنی دڵ بریتیە لە ڕووکردنە گروپ و تاقم و فیرقەکان، بەڕاستی ئەو کەسانەی کە فیرقە و تاقم و گروپ هەڵەبژێرن ئەوە بەڵگەی ئەوەیە دڵیان نەخۆشە، چونکە بەڕاستی ئەگەر بێت و بیانەوێ ڕزگاریان بێت لە دنیا و لە قیامەتا واجبە لەسەریان وابەستەی قورئان و سوننەت ببن بە تێگەشتنی سێجیلە بەڕێزەکەی ئوممەت، چونکە رسول اللە صلی اللە علیە وسلم هۆشداریە دا فەرمێ، خیر الناس قرنی هذا ثم الذین یلونهم ثم الذین یلونهم ثم یأتی بعدهم قرون یخونون ولا یؤتمنون یشهدون.